لەلایەن بەڕێز فەرمانگەی ژینگەی هەولێرەوە باڵندەیەکی جۆری فلامینگۆ ڕادەستیان کردین کە ئێمە بە وەک فەرمانگەی ژینگەی ڕاپەڕین بە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی ڕاپەڕین کە هەم فەرمانگەی ژینگەی هەولێریش یاوەریان کردین بۆی کە لە سەر زێی بچووک لە دەریاچەی دوکان هەڵبستین بە ئازادکردنی ئەو باڵندەیە. دیارە باڵندەی فلامینگۆ باڵندەیەکی کۆچەریە لە وڵاتانەوە دێت بۆ ئەو دەریاچانە، لێرەش ئەم باڵندەیە لە ناحیەی سیدەکان دۆزراوەتەوە لەلایەن هاوڵاتیەکەوە بۆ ماوەیەک لەلای خۆی هێشتویەتی و بۆ ئەوی کە لە فەوتان بیپارێزێ خزمەتی کردووە، دواتر ڕادەستی بە ئاگاداری بەڕێوەبەرایەتی ناحیەی سیدەکان و بە هاوکاری ئەو ڕادەستی فەرمانگەی ژینگەی هەولێری کردو، ئەوانیش ئێمە سوپاسیان دەکەین، هەم سوپاسی ئەم هاوڵاتیە دەکەین، هەم سوپاسی بەڕێوەبەرایەتی ناحیەی سیدەکان دەکەین کە ئەم هەستە جوانەیان دەربڕی بۆی کە جارێکی تر ئەم باڵندەیە بگەڕێتەوە ناو سروشتی خۆی. لە ڕێگای فەرمانگەی ژینگەی ڕاپەڕینەوە ئاگادار کراینەوە کە باڵندەکی کۆچەری لە ڕێگای فەرمانگەی ژینگەی هەولێرەوە دەگوازرێتەوە بۆ سنووری ئیدارەی ڕاپەڕین. دیارە ئەم باڵندەیە باڵندەی فلامینگۆ، دیارە باڵندەیەکە دەگمەنە لە سنوورەکە. ئەم جۆرە باڵندانە کەم بیندراوە لەم سنوورە. دیارە ئێمەش بە هاوکاری فەرمانگەی ژینگەی ڕاپەڕین و و لە ڕێگای فەرمانگەی ژینگەی هەولێرەوە توانیمان ئەم باڵندەیە ئەمڕۆ ئازاد بکەین لە سنووری دەریاچەی دوکان ئیدارەی ڕاپەڕین. بە هاوکاری بەڕێوەبەرایەتی ناحیە توانیمان ئەو باڵندە کوچەرە وەربگرین و بێنینە دەڤەری ڕاپەرین بە هاوکاری بەڕێوەبەرایەتی ژینگەی ڕاپەڕین و بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستانی ڕاپەڕین ئەو باڵندە کوچەرە بینینە بۆ ڕووباری دوکان ئەلێرا بەڕەلای بکەین بۆ ئەوەی کە کەشێکی ئارامی هەبێت و دوور بێت لە هەموو مەترسی کە ڕوبەڕووی ئەو جورە باڵندان دەگمەنانە دەبن لە هەرێمی کوردستان.